بەناوی خۆی بەخشنە میرەمان سڵاوتان لێ بێختاوانی ئازیز بەردەوامی نەڕوونکردنەوەی وانەکانی بیرکاری پۆلی دوازدەی زانستی لەو وانەی ئەو ڕۆدا لە بەشی یەکەم باسی وێنە ڕوونکردنەوەیەکان و نمونە هێڵیەکان دەکەین. سەرەتاش بابزانی نەخشەی نەگۆڕ چییە؟ ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بەکەی، ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بەکەی، کاتێک کەی دانەیە لە ژمارە ڕاستیەکان، کاتێک کەی دانەیە لە ژمارە ڕاستیەکان، واتە کەی هەر ژمارەیەکی ڕاستیە. یان ئەوە تا سێ بارمان هەیە، یان ئەوە تا کە یەکە گەورەتر دەبی لە سەفەر، واتە موجەبە، واتە ژمارەیەکی موجەبە، ئەو کاتە وێنەکەی ڕاستەهێلێکی ئاسۆیی دەبێت، وێنەکەی ڕاستەهێلێکی ئاسۆیی دەبێت و دەکەوێتە سەرەوەی تەوەرە یەکس، واتە وێنەکە تەریب دەبێت بە تەوەرەی یەکس. بەڵام ئەگەر کەی بچووکتر بوو لە سەفەر، بەڵام ئەگەر کەی بچووکتر بوو لە سەفەر، واتە ئەو کاتە ژمارەکەمان سالبە، ئەو کاتە وێنەکەی ڕاستەهێلێکی بە هەمان شێوە ئاسوویە، بەڵام دەکەوێتە خوارەوەی تەوەرە یەکس، واتە ڕاستەهێلێکە تەریب دەبێت بە تەوەرەی یەکس. بەڵام ئەگەر کەی یەکسان بوو بە سەفەر، ئەو وێنەکەی دەکەوێتە سەر تەوەرە یەکس، یان لەگەڵ تەوەرە یەکس زر دەبێت. باشە، ئێستا با لە هەر یەکێکیان لەو سێبارە لە هەر بارێکیان نمونەیەک شیکار بکەین بۆ زیاتر ڕوونکردنەوەی مەبەست. بۆ وێنە ئەگەر سیر بکەین، بۆ وێنە سێ نمونە. یەکەمیان ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بە دوو. دووەمیان ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بە سالبێک. سێهەمیشیان ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بە سەفەر، ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بە سەفەر. بزانین چۆن وێنەی هەریەک لەو نەخشە نادەچێشی. بزانین چۆن وێنەکانیان دەچێشی. سەرەتا ڕووتەختی پۆتانەکان چێشە، سەرەتا ڕووتەختی پۆتانەکان دیاری بکە، سەرەتا ڕووتەختی پۆتانەکان دیاری بکە. ئەمەو شێوەیە ئێرە دیارە ئێکسی موجەبە، ئێرە شوای موجەبە، ئێرە ئێکسی موجەب، ئێرە شیان وای موجەبە، و ئێرەش ئێکسی موجەبە، و ئێرەش وای موجەبە. وتمان ئەگەر کاتێک نەخشەیەکی نەگۆڕمان هەیە، ئەگەر ژمارەکە موجەب بوو، واتە نەخشە نەگۆڕەکەمان موجەب بوو، ئەوا دەکەوێتە سەرەوەی تەوەرە یەکس. باشە، ئێستا ئێفی یەکس یەکسانە بە دوو، ئێمە دوو یەکە دەچینە سەرەوە، ڕاستەهێلێکی ئاسۆیی دەچێشین تەریب بە تەوەرە یەکس. ڕاستەهێلێکی ئاسۆیی دەچێشین تەریب بە تەوەرە یەکس، واتە وێنەکەی بەو شێوەیە دەبی، وای یەکسانە بە دوو. بەڵام کاتێک ئێفی یەکس یەکسانە بە سالب یەک، ئەو کاتە بە هەمان شێوە ڕاستەهێلێکی ئاسۆییە، بەڵام وێنەکەی دەکەوێتە خوارەوەی تەوەرە یەکس. بۆ وێنە با بڵێیت ئێرە سالب یەکە، ئەو کاتە ڕاستەهێلێکی ئاسۆیی دەچێشین تەریب بە تەوەرە یەکس. ڕاستەهێلێکی ئاسۆیی دەچێشین تەریب بە تەوەرە یەکس. کاتێک لە باری سێم ئەگەر ئێف یەکس یەکسان بوو بە سەفەر، ئەوا وێنەکەی ڕاستەهێلێکی ئاسۆییە، بەڵام ئەو جارە دەکەوێتە سەر تەوەرە یەکس، یان لەگەڵ تەوەرە یەکس زود دەبێت، واتە وێنەکەی دەکەوێتە سەر تەوەرەی یەکس، وێنەکەی دەکەوێتە سەر تەوەرە یەکس. ئەوە نەخشەی نەگۆڕ، ئەوە نەخشەی نەگۆڕ. ئێستا بابین ئەو جارە باسی چی بکەین؟ ئەو جارە بابین باسی وێنەی ڕاستەهێلی ستوونی بکەین. بابین باسی وێنەی ڕاستەهێلی ستوونی بکەین. زانی وێنەی ڕاستەهێلی ستوونی چۆن دەبێت؟ ئەگەر ئێکس یەکسان بوو بە ئێچ، کاتێکیش ئێچ دانەیە لە ژمار ڕاستیەکان، دیسان بە هەمان شێوە سێ باری هەیە. یان ئەوەتە ئێچەکە گەورەتر لە سەفەر، واتە ژمارەکەمان موجەبە، یان ئەوەتە ئێچ بچووکترە لە سەفەر، واتە ژمارەکەمان سالبە، یانش ئێچ یەکسانە بە سەفەر. جا ئەگەر ئێچ گەورەتر بوو لە سەفەر، ئەوە وێنەکەی ڕاستەهێلێکی ستوونی دەبێت و دەکەوێتە لای دەستە ڕاست، دەکەوێتە لای دەستە ڕاست، واتە ڕاستەهێلێکی ستوونیە، بەڵام تەریبە بە تەوەرەی وای ئەو جارە. بەڵام ئەگەر ئێش بچووکتر بوو لە سەفەر، واتە ژمارەیەکی سالب بوو، ئەو کاتە وێنەکەی ڕاستەهێلێکی ستوونی دەبێت، وێنەکەی ڕاستەهێلێکی ستوونی دەبێت، دەکەوێتە لای دەستە چەپ، واتە دەکەوێتە لای دەستە چەپ، واتە تەریب دەبێت دیسان بە تەوەرەی وای. بەڵام کاتێک ئێچ یەکسانە بە سەفەر، بەڵام کاتێک ئێچ یەکسانە بە سەفەر، ئەوا وێنەکەی ڕاستەهێلێکی ستوونی دەبێت بە هەمان شێوە، بەڵام ئەو جارە دەکەوێتە سەر تەوەرەی وای، دەکەوێتە سەر تەوەرەی وای. با بۆ هەر یەک لەم بارانەش بە هەمان شێوە سێ نمونە بێنینەوە. بۆ نمونە یەکەم، ئەگەر یەکەم ئەگەر ئێکس یەکسان بوو بە سالب یەک، بۆ نمونە. دووەم ئەگەر ئێکس یەکسان بوو بە دوو. سێهەمیشیان ئەگەر ئێکس یەکسان بوو بە سەفەر، سێهەمیشیان ئەگەر ئێکس یەکسان بوو بە سەفەر. با بۆ سەرەتا وەرە ڕووتەختی پۆتانەکان چێشە، بابێ ڕووتەختی پۆتانەکان چێشین، ڕووتەختی پۆتانەکان دەکێشین، پاشان لەسەر ڕووتەختی پۆتانەکان وێنەکانیان دەچێشین، کە باس لە وێنەی ڕاستەهێلێکی ستوونی دەکەین، باس لە وێنەی ڕاستەهێلێکی ستوونی دەکەین. باشە، دیارە ئەو لایەن ئێکسی موجەبە و ئێرەش وای موجەب، ئێکسی موجەب وای موجەب، ئێکسی موجەب وای موجەب.
باشا استا اگر اكس يك سالب بسالب يك لبر اوي راس جماره كما سالبه لبر جماره كسالبه دكيت لاي بشي دستتا بشي تكولايا اكس سالبه سالب يك بابلي دكيت ير سالب يك راسته هيل يك استوري د تشين تريب بتوري واي راسته هيل يك استوري د تشين تريب بتوري واي تريب بتوري واي ك اكس يك سالب سالب يك بلام اگر اكس يك سالبو بدو اها جماره كما مجبا او كات دكيت لاي دستا راست دکیت لای دست راست بالا یه دو راست هیل یکی استوری دچیشی به همان شیوه تریب به توری وای تریب به توری وای سه همیان اگر یک زیک سامو با سفر دیس راست هیل یکی استوری دکیشی بالا آو راست هیل استوری دکیت سر توری وای دکیت سر توری وای راست هیل که دکیت سر توری وای راست هیل که دکیت سر توری وای راست هیل که دکیت سر توری وای استا او جارا سیمیان با باسی چب کهید او جارا باسی نخشه هیلی دکهید بزانی نخشه هیلی چیا سیم نخشه هیلی نخشه هیلی نخشه هیلی نخشه هیلی برای زکان دو باری هیا واتا اگر افی اکس یکسان بو با اکس یکم یاد دوم یاد اگر افی اکس یکسان بو با اکس جواز یان چیا لیکم یان هاو کول ککی مجبا لو کیت کیان هاو کول ککی سالبا نقشه هیلی چیا نقشه هیلی بلان اوانا پیان دو تید نقشه بنارا تیکان ناوی کی تری شانه پیان دو تید نقشه دای کوباو همو نقشه وینه همو وینه رو کرنو یکان لنقشه هیلی لا لو دو نقشه دبنو بوی پیشان دو تید parent function سواتا نقشه کانی دای کوباو نقشه هیلی کوب ناسی نوا توانی اکسکی یکا بوی دی ناسی نوا توانی اکسکی یکا باشا وینکی چون دبید وینکی هم چون دبید بابید وینی نقشه هیلی کم چشید وینکی برای زکر وینی نقشه هیلی اگر هاو کلکه که مجب بو و اگر هاو کلکه که سالب بو بزنین وینکی چون دبید بزنین وینکی چون دبید بزنین وینکی چون دبید بزنین وینکی چون دبید آها استا اویان اکسی مجبا و ایرش وای مجب ایره اکسی موجب ایرش وای موجب هر کاتک هاو کول که اکس نقشه هیل یکا موجب بو اوینکی راست هیل یکی لار دبید بو شیویا دیار الاخوارا و بو سروا وینکی دا چیشید ابو شیویا بلام اگر سالب بو بهمان شیوا وینکی بو شیوی دبید ابو شیویا راست هیل یکی لارا بلام لار یکی سالب اویا لار یکی سالب باشا استا ايما استا ايما تن نمونيك من هي لكتابك اي لكتابي خوين كاري لكتاب لكتابي لكتابي فيرخواست يكم يان دلي تسويري يكم افي اكس يكسانا حاف ناقص اكس ويلي هد يكلو نقشه هل يانا بچشا دو بيشيان افي اكس يكسانا بشش ناقص دو اكس بشش ناقص دو اكس خو اگر بمانوی اگر بمانوی پیش اوی وینی هر یک لو نقشه هیلی بچیشین اگر بمانوی شیوی گشتی نقشه هیلی بنوسین دلین افی اکز یکسانا با ای اکز کو بی کاتک ایو بی دانه لشمار راست یکان بلام ای یکسانی با سفر دیارم اوش به همان شیوی که باس ما کرد دو باری دبه یان او تا ای اکا گورتر لسفر واتا مجبا او کاتوی نکی بو شیوی دبه یانش او تا ای اکا بچوکتر لسفر واتا جماری کی سالبا ما بس ما لها وکل که اکسکیا او کاتوی نکی بو شیوی دبه استا بابی وینه هر یک لو نقشه هلیانه بچیشید بو کشانی وینه نقشه هیلی تیبینی بو کشانی وینه رون کردنوی نقشه هیلی پیویست من بدو خالا یعن بدو خال دتوانین وینه نقشه هیلی بچشید ویری نقشه یلی بچشی است او دو بسیاره من هیا ای لکتابی یا لپرتوچی قتابی دا هیا است با بین ویری هر یک لوانه بچشی یک بیان بر زکان افی اکس یکسانه با حاف ناقص اکس ویری که چون دا چشی گوت من با دو خال دتوانی ویری بچشی دو بها بده اکس بدلی خود با کیف خود هر بهای کلام جدی بلام با بهای کم بچوک بی صفر یک سالب یک بهای کم تندی بچوک بی با
تابی بە ئاسانی دەتوانی کێشەی بۆ دروست دابێ. ئەگەر ئێکس سفر بی بۆ نمونە ئەگەر ئێکس دوو بی، هەر بەهایەکی تریش دەتوانی بدەی بە ئێکس بەدڵی خۆت، بەڵام بە بەهایەکان بچووک بی بۆ ئەوەی کێشەت بۆ دروست دەبێ. باشە، کاتێک کە ئەمە سفر لە شوێنی ئەو ئێکسەدا دەنێم، وای یەکسانە بە چەند؟ حاف ناقە سێ جاران سفر و یەکسانیشە بە چەند؟ حاف ناقە سفر و یەکسانیشە بە حەفت. ئەو کاتە خاڵەکەمان دەبێتە چەند؟ سفر و حەفت. خاڵی یەکەمان بووە سفر و حەفت، خاڵی یەکەمان بووە سفر و حەفت. ئەو جارە با دووەکەی لە شوێنی ئێکسەکەی دابنێین، وای یەکسانە حەفت ناقە سێ جاران دوو، حەفت ناقە سێ جاران دوو و یەکسانیشە بە حەفت ناقە سێ جاران دوو دەکاتە شەش. حەفت ناقە شەش دەکاتە یەک، کەواتە خاڵەکەمان دەبێتە چەند؟ چەند؟ دوو یەک. خاڵەکەمان دەبێتە دوو یەک. باشە، ئێستا ئێمە بەو دوو خاڵی بابین وێنێ ڕوونکردنەوەی ئەو نەخشە هێلیە بچێشین، وێنێ ڕوونکردنەوەی ئەو نەخشە هێلیە بچێشین. بزانین وێنەکەی چۆن دەچێشین، بزانین وێنەکەی چۆن دەچێشین. ڕووتەختی پۆتانەکان بچێشە. خاڵی یەکەمان هەیە چەند؟ سفر و حەفتا. خاڵی یەکەمان هەیە سفر و حەفتا. جا بەر لەوەی وێنەکەی بچێشم با تێبینیەکتان پێ بڵێم، لە ڕووتەختی پۆتانەکان، بە ڕێزەکان، لە ڕووتەختی پۆتانەکان ئەو بەشە، ئەوە بەشی ئەکسی مجەبا، بەڵام ئێرە ئەکسی سالبە. ئێرە وای مجەبا، بەڵام ئێرە وای سالبە. ئەگەر خاڵمان هەبوو خاڵ، خاڵێک دەکەوێتە چارێکی یەکەم، ئەگەر ئەکس و وای هەردووکی مجەب بوو، ئەکس و وای هەردووکی مجەب بوو. خاڵێک دەکەوێتە چارێکی دووەم، ئەگەر ئەکسەکە سالب بوو بەڵام وایەکە مجەب بوو، ئەگەر ئێکسەکە سالە بوو بەڵام وایەکە مجە بوو. خاڵێک دەکەوێتە چارێکی سێم، چارێکی یەکەم، چارێکی دووەم، چارێکی سێم، ئەگەر ئێکس و وایەکە هەردووک سالە بوو، واتە ئێکسەکە سالە بوو، وایەکەش سالە بوو. خاڵێک دەکەوێتە چارێکی چوارەم، ئەگەر ئێکسەکە مجە بوو بەڵام وایەکە سالە بوو، ئەگەر ئێکسەکە مجە بوو بەڵام وایەکە سالە بوو. بەڵام خاڵێکی ترمان هەیە دەکەوێتە سەتەوەری ئێکس، خاڵێکی ترمان هەیە دەکەوێتە سەتەوەری ئێکس ئەگەر وای سفر بوو، ئەگەر وای سفر بوو. جا ئەگەر مجە بوو دەکەوێتە بەشی لای ڕاست، و ئەگەر سالبیش بوو دەکەوێتە بەشی لای چەپ. و خاڵێکیشمان هەیە دەکەوێتە سەتەوەرەی وای کەی، ئەگەر ئەو جارە ئێکسەکە سفر بوو، ئەگەر ئێکسەکە سفر بوو. یانیش دەکەوێتە بەشی لای سالب، ئەگەر وایەکە سالب بوو. کەواتە تێبینی زۆر گرنگە قوتابی ئەو زانیارانە بزانی، خاڵێک دەکەوێتە سەر تەوەرەی ئێکس ئەگەر وای سفر بوو، ئەگەر وای سفر بوو. تێبیری خاڵێک دەکەوێتە سەر تەوەرەی وای ئەگەر سەر تەوەرەی وای ئەگەر ئێکس سفر بوو، ئەگەر ئێکس سفر بوو. کەواتە خاڵێک دەکەوێتە سەر تەوەرەی ئێکس جاچی لە لای ڕاست بیا لە لای چەپ، ئەگەر چ بوو؟ ئەگەر وایەکە سفر بوو. و خاڵێکیش دەکەوێتە سەر تەوەرەی وای ئەگەر ئێکسەکە سفر بوو. ئەو زانیارانە پێویستە بزانین. باشە، ئێستا ئێمە خاڵێکمان هەیە سفر و حەفت، ئێکسەکەمان سفرە، کەواتە سەد لە سەد خاڵەکەمان دەکەوێتە سەر تەوەرەی وای یەک دوو سێ چوار پێنج شەش حەفت. ئەو خاڵە دەکەوێتە ئێرە، ئەوە خاڵی سفر و حەفتە. خاڵەکەی کە دوو یەکە، لەبەرەوەی هەردووکی مجەبە دەکەوێتە چارێکی یەکەم، یەک دوو، ئەوە دەکەوێتە ئێرانە. باشە، هاوکۆڵکەی یەکسەکەی چییە؟ سالبە. باشە، مادەم هاوکۆڵکەی یەکسەکەی سالبە، وێنەکەی بەو شێوەیە دەبێت، واتە وێنەکەی بەو شێوەیە دەبێت لاریەکەی سالب دەبێت. باشە، وەرە با ئەو دوو خاڵە بە ڕاستەهێلێک بەیەک بگەین ئەبەو شێوەیە، وێنەکەی ڕاستەهێلێک دەبێت ئەبەو شێوەی، بەڵام سالبە، بەڵام لەبەرەوەی هاوکۆڵکەکەی سالبە. ئەوە نمونەی یەکەم. ئێستا ئەگەر بێیت نمونەکەی دیکەش بە هەمان شێوەشی کار بکەیت، نمونەکەی دیکە، نمونەی دووەم ئەگەر ئێفی ئێکس یەکسان بوو بە شەش ناقز دوو ئێکس، شەش ناقز دوو ئێکس. دیسان بە ڕێزەکان لەبەرەوەی نەخشەکەمان هێڵیە، بەدڵی خۆت دوو بەها بدە ئێکس، بۆ وێنە ئەگەر ئێکسەکە سفر بی، ئەگەر ئێکسەکە سێ بی. باشە، وەرە جارێک لە شوێنی ئێکسەکەی سفری دابنێ، وای بدۆزەرەوە، دەبتە شەش ناقز دوو جاران سفر، یەکسانیشە بە شەش ناقز سفر، چونکە دوو جاران سفر دەبێتە سفر، و یەکسانە بە شەش. کەواتە خاڵەکەمان بۆ چەند؟ چەند؟ سفر و شەش. خاڵەکەمان بووە سفر و شەش. ئەو جارە لە شوێنی یەکسەکەی سێ دابنێ، وای یەکسانە بە شەش ناقز دوو جاران سێ.
و یک سانی شب شش ناقص شش تو کدوم زمان سه دبته شش ایش دبته صفر خالا که من دبیت چی دبیت سه و صفر دبیت سه و صفر است بابی ویری رو کنواهی آو نقشه هیلیب چیشی ویری رو کنواهی آو نقشه هیلیب چیشی بزنی ویری که چون دبیت سرطارو تختی پوتانه کم چیشه کارو تختی پوتارا کارمان چیشا کارو تختی پوتارا کارمان چیشا خالی کم صفر و شش گوتمان اگر اکس صفر بی خاله ک صد لصد دکه تا سر توری وای دتی لبو باشی مجبور تو کج مارا ک مجبور او صفر و شش خالی کم خالی دوم سه صفر سه صفر گوتمان اگر وای صفر بی خاله ک دکه تا سر توری اکس یک دو سه خاله ک دکه تا سر توری اکس او شیا سه صفر استا هاو کل کی اکس کی مجبور یا سالبا سالبا کواتا راسته هیلیک براسته هیلیک او دو خاله بیک دگیری وینا کی بو شوی ده به برای زکان وینا کی ابو شوی ده بیت وینا کی بو شوی ده بیت وینا کی بو شوی ده استا اگر به معنی پسیار کی دیگه زیاو شکر کین بلان او زارا هاو کل کی بو وینا نمونه سه با مجبت اکس کوه اکس کوه سر تاور بدلی خود دو به ها بده اکس کن بو وینا اگر اکس یک سامی با صفر اگر اکس یک سامی با سالب یک بدلی خود دو به های پیم ده زاره گوره لشوی دی اکسه که صفری دابنه وای اکسانه با صفر کو یک و اکسانی شا بیک خاله که ما نمیده چند و چند صفر و یک او خالی یک همه بو با صفر و یک او زاره سالب یکی لشوی دی اکسه که دابنه وای اکسانه سالب یک کو یک و اکسانی شا با صفر خاله که ما بو چند و چند سالب یک و صفر سالب یک و صفر استا بابی او دو خاله ویره راست او راسته یلب چشی سرطا رو تختی پوتانه کم چشه سرتا رو تختی پوتانه کم چشه رو تختی پوتانه کم خالی یک من صفر و یکا صفر لیکس یک لوای لبر اوی و یکس که صفره خاله که دکویت ست وری وای او خالی یک من ری دکویت ایره صفر و یک خاله که دکویت سالب یک و صفر سالب یک و صفر دکویت ایره نه سالب یک و صفر بلام لبر اوی هاو کل که یکس که مجبه بوی اوی نکی ابو شیوی دبی راسته هلی که راست و راست دبی که هاو کل که مجبه ابو شوية ابو شوية برز كان او يكم وانا بولا وانا في الكاري كان ان شاء الله تا اما دبوني لايت بوردكا اما بو شوية وانا كان روندك انو هوا درب او وانا في الكاري سودي هبين بو سرزم اقتابياني كاوسال بولي دوازدي زادستين